کاتدانت ئازاری هەیە و پل ئەدا ئەتوانی بۆ ماوەیەکی کاتی پەنابەریتە بەر ئەم شتانە و چارەسەری ئازارەکە بکەیت لە ماڵەوە بەر لەوەی ڕاستەوخۆ سەردانی دکتۆر بکەیت پێویستە بەرکەوتەی ساردی لەسەر ڕوومەتت لە شوێنی ئازارەکە بۆ ماوەی 20 خولەکدا بنێیت ئەمە یارمەتی نەهێشتنی ئازار و ئاوساوێکەشی ئەدا یاخود بەکارهێنانی ڕۆنی مێخەک کە دووبارە بێتە هۆی نەهێشتنی ئازار و ئاوساوێکەشی ئەگەر لەگەڵدان ئێشەکەت بووکیشت ئاوسا بوو ئەوە پێویستە کە ئاوی شلەتێن و خوێ پێکەوە تێکەڵکەیت و لە دەمتی ڕابیت لەگەڵ ئەمانەش دەتوانی دەرمانە ئازارشکێنەکان بەکاربێنی و بۆ دیاریکردنێکی ڕاست و چارەسەرێکی باش و زانینی هۆکاری دانێشەکەت پێویستەکە سەردانی دکتۆر بکەیت لە نزیکترین کاتدا و بیرت بێ هەمیشە دانەکانت بەباشی بشۆ تا لە ئازار و کێشەی دان بەدوور بیت